ناوبەناو لە شوێن و شارە جیاوازەکانی هەرێمی کوردستان ڕووداوی نەخوازرا و نامۆ بە کەلتور و ئاین و ئاداب بە کۆمەڵایەتەکان ڕوودەدەن. هەندێک لە پسپۆڕان پێیان وایە ئەو ڕووداوانە ئەو ڕاستیە دەسەلمێنن کە هەرێمی کوردستان لە بۆشایەکی پەروەردەییدایە و سیستەمی پەروەردە نەیتوانیوە هەرزەکار و گەنجان بە پەروەردەیەکی تۆکمە و پێشکەوت و ئاڕاستە بکەن. بەڕاستی هەر میلەتێک و هەر وڵاتێک هەر چین و توێژێک پەروەردەی ساغ و سەلیم و سەلیم بێ ئەگەر ئێستاژنە لە داهاتوو ڕاست دەبێتەوە. بۆیە ئەمە دەبێ بەڕاستی یعنی بچینی پەروەردە چونکە لە سەری کتابەکانی خوێندنگاکان بەگشتی نووسراوە پەروەردە و فێرکردن. ئەو بارودۆخی کەوا چەند ڕۆژی ڕابردوو ڕوویداوە هەموو خەڵک پێی سەرسامە چونکە ئەوە بارودۆخێکیانی خۆ ڕەوشتێکی ئەوروپیە فەوری و سەوری نەقل بۆ ناو ئێمەدا. ئەگەر پێشی لێ نەگرین ئەگەر بەتایبەتی سلکی پەروەردە یعنی قۆڵی لێ هەڵنەماڵین و چارێک بۆ ئەو وەزعدانەنین تەشەنە دەکاو شتی خراپتریشمان ناو ڕوودەدا. کۆمەڵناسێک باز لەوە دەکات تاکەکانی کۆمەلگا و تەنانەت خێزانەکانیش لە مەترسێکی ڕاستەقینەدان و هەوڵ دەدرێت کۆمەلگا لە بەهاباڵەکان بشۆردرێتەوە. هەندێک لە ڕێکخراوەکان کە لەلایەن وڵاتانەوە پاڵپشتی دەکرێن هەوڵی هەڵۆشانەوەی خێزان و دابڕینی تاکەکان لە خێزان دەدەن. ئەمە شۆکارێکی دەرکەوتنی دیاردەی نامە و مەترسیدارە لە کۆمەلگادا. پێویستمان بە پێداچوونەوەیەکی وردی منهەجی پەروەردە و خوێندن هەیە. تربیە و تعلیم پێویستی بە پێداچوونەوە هەیە کە ئاستی ڕەوشتی تاکەکان و ئاستی بنیادنانی کەسایەتی ئینسانەکان پێداچوونەوەی وردی لە بۆ بکرێتن لە ڕووی دەروونزانی و کۆمەڵناسیەوە بێ هەڵسەنگاندنیەکی سایکۆلۆژی وردی تاک بکەی لەوێوە بەرنمەیەکی ورد لە بۆ ئەو مۆزوعەدا بندرێ ئەو بابەتەدا بندرێت بۆی تاچی تێدا پەروەردە بکرێ. ئەوە خاڵ یەکەم. خاڵی دووەم پێداچوونەوە بە پرۆسەی خێزانداری و یەکەی پەروەردەیی خێزان کە یەکەم یەکەی پەروەردەیە لە بۆ ئاراسی تاک. زۆربوونی ڕووداوە نەخوازراوە کۆمەڵایەتەکان نیشانە و دەرخەری هەرسی پەروەردەیە و دەرئەنجام و بەرهەمی بێباکی دەسەڵات و گەندەڵی حکوومەتە کە بە پیلان بێ یاخود بێ پیلان دەرفەتی کاریان بۆ گەنجان نەهێشتۆتەوە و هەرزەکارانیان گیرۆدە و ئاڵودەی سۆشال میدیا و سەرگەرمی کافتریا و یانە شەوانەکان کردووە کە لە کۆتاییدا نەوەیەکی لەسەر ڕێ ڕاستلادرا و سەرگەردان بەرهەم دێت. گەیلان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.